بینەرانی عزیز سڵاوێکی گەرمتان پێشکەش لە ناوەندی دەنگ و باسی تەلەڤیزیۆنی تیشکەوە بە یارمەتی هاوکارانم هەواڵەکانتان پێشکەش دەکەم. دوێنێ چواردەی فێڤریە تەرمی عەبدولقادری دەباغی ناسراو بە مامەقالە کەسایەتی سیاسی و ئەدەبی و تێکۆشەری سەردەمی کۆماری کوردستان لە گۆڕستانی گرانس ئۆف پیس مسلم سیمەتری لە شاری لەندەن بە خاکسپێردرا. ڕێوڕەسمی پرسە و سەرخۆشی ئەم تێکۆشەرە دێرینەی گەلی کورد ئیمڕۆش لە شاری لەندەن بەردەوام بوو. بەم بۆنەوە راپۆرتێکمان هەیە لە لایەن ڕەحیم ڕەشیدی پەیامنێری تیشک تیڤی لە لەندەنەوە. کاک ڕەحیم، ئەم کاتت باش. سەمیرە، و کاتتان باش و سڵاتان لێ بێت. بەڵێ، فەرمووی. هەروەکو لە سەردێری هەواڵەکەدا باست کرد دوێنێ دوانی وەڕۆ چواردەی فێڤریە بە ئامادەبوونی جەماوەرێکی زۆر پێکهاتوو لە نوێنەری حیزب و ڕێکخراوە سیاسی و جەماوەری و پیشەیی و دیموکراتیکەکان ئەندامان و لایەنگرانی حیزبی دموکراتی کوردستان و بەدەستپێش خەریکی کۆمیتێی حیزبی دموکرات لە وڵاتی بریتانیا بە ئامادەبوونی ئەندامانی بنەماڵەی بەڕێز عەبدولقادری دەباغی بەڕێزیان و تەرمی پیرۆزیان لە گۆڕستانی ئاشتی شاری لەندەن بە خاکسپێردرا. شایانی باسە کە ئەو ڕۆژ ڕێوڕەسمی پرسە و سەرخۆشی بە شێوەیەکی شایان و شیاو بەڕێوە دەچێت. ڕێوڕەسمی ئەوڕۆ بە سرودی نەتەوایەتی ئەیڕەقیب راگرتنی خولەکێک بێدەنگی بۆ ڕێزگرتن لە گیانی پاشی شەیدانی کورد و کوردستان پاشان بەڕێز خوسرەوی عەبدوڵڵای نوێنەری فەرمی حیزبی دموکراتی کوردستانی ئێران کە بە نوێنەرایەتی دەفتەری سیاسی لەم کۆڕی پرسە و ماتەمینەدا بەشدارە و وتاری دەفتەری سیاسی حیزبی دموکراتی کوردستانی ئێران پێشکەش دەکات. بڕیارە کۆمەڵێک پەخشان و وتاری ئەدەبی پێشکەش بکرێوە لە بەرگەیەکی دیکەدا کەسایەتی سیاسی ناسراوی کوردستان بەڕێز هاشمی کەریمی کۆمەڵێک بیرەوەری و یادوەری خۆی لەگەڵ مامەقالەی دەباغی دەگێڕێتەوە. پێویستە ئەوەش بڵێم کە دوێنێ بەڕێز فەتحی میرزایان بە نوێنەرایەتی کۆمیتێی حیزبی دموکراتی کوردستانی ئێران لە سەرگۆڕستان و لە سەرگۆڕی مامەقالەی دەباغی سپاسی لە ئامادەبوونی خەڵکەکە کرد. پاشان بەڕێزکاوەی دەباغی کوڕی مامەقالە سپاسی لە حزووری گەرم و گوڕی کوردستانیان لەوێ کرد و ئەو ڕۆژ بڕیارە کە ئەو ڕێوڕەسمەکە بەڕێوە دەچێت کاوەی بە هەشتی زادە بەرپرسی کۆمیتێی حیزبی دموکراتی کوردستانی ئێران بۆ بۆنەوە قسە دەکەم. زۆر سپاس بۆ ڕەحیم ڕەشیدی، هەواڵنێری تیشک تیڤی لە لەندەنەوە. ئێستاش چەندین هەواڵ لە شاری مەریوانەوە کە لە ناوەندی خەبەری حیزبی دموکراتی کوردستانی ئێرانەوە بەدەستمان گەیشتوون. هاوڵاتیەکی مەریوانی بەهۆی ئەوەی کە ئاڵای کوردستان لە ناو سەعات دیوارییەکەیدا بوو دەست بەسەر کرا. بەپێی هەواڵی ناوەندی خەبەری حزبی دموکراتی کوردستانی ئێران، هێزە ئیتلاعاتیەکانی مەریوان شەوی 26 ڕێبەندان هەڵیان کوتایە سەر ماڵی دوو هاوڵاتی بە ناوەکانی ئەمین بەهرامی و جەبار هورمزی لە گەڕەکی سەردۆشیەکان و پاش پشکنینی ماڵەکە مسلم بەهرامی کوڕی ئەمین بەهرامیان دەست بەسەر کرد. هێزە ئیتلاعاتیەکان هۆی دەست بەسەرکردنی ناوبراویان بۆ ڕاگرتنی دوو کتێبی کوردی و سەعات دیوارییەک گەڕاندەوە کە سەعاتەکە ئاڵایەکی کوردستانی تێدا بووە. ناوەندی خەبەر لە هەواڵێکی دیکەدا هەروەها لە مەریوانەوە ڕایگەیاند سەر لە بەیانی ڕۆژی 26 ڕێبەندان لە ناو ئیدارەی ئاگاهی شاری مەریواندا تەقینەوەیەک ڕوویدا و لە ئاکەمدا دوو کەس بە سووکی بریندار بوون. جێگای ئاماژەیە پاش تەقینەوەکە لە گەڕەکی ستادیۆمی ئەو شارەدا هەندێک تەقەتفەنگیش کرا و ئەم تەقەتفەنگ و تەقینەوەیە دۆخی شاری شلەژاند و ترس و دڕڕاوکێی بۆ خەڵکی ئەو شارە ساز کرد. لە هەواڵێکی دیکەدا هاتووە چەکدارانی ڕژیم لە ئاوایی دەگاگای مەریوان کەلوپەلی خەڵکیان بەتاڵان برد. هێزە چەکدارەکانی ڕژیم کاتژمێر 6 بەیانی ڕۆژی شەممە 26 ڕێبەندان هەڵیان کوتایە سەر ئاوایی دەگاگای مەریوان و لە ئەمباری دوکان و ماڵانی ئەو ئاواییە بڕێکی زۆر لە کەلوپەلی خەڵکیان بەتاڵان برد. جگە لە تاڵانبردنی کەلوپەل سێ ماڵی ئەو ئاواییە لەلایەن هێزەکانی ڕژیمەوە ئاگری تەبەردرا. لە دوایین هەواڵدا لە مەریوانەوە ناوەندی خەبەری حزبی دموکراتی کوردستانی ئێران ئاشکرای کرد کە کەسانێکی نەناسراو تەقەیان لە سپای شاری مەریوان کردووە و سێ کەسیان بریندار کردووە. چەند کەسێکی نەناسراو کە لە ناو ماشینێکدا بوون کاتژمێر دەی شەوی 26/11/1387 هەتاوی لە سەر مەیدانی سپای شاری مەریوان دەستڕەژیان لە بنکەی سپا کرد و لە ئاکامی ئەو دەستڕەژەدا سێ کەسی سەربە ڕژیم بریندار بوون. خوێندکارێکی کورد لە ڕەوانسەر دەست بەسەر کرا. ناوەندی خەبەری حزبی دموکراتی کوردستانی ئێران ئاشکرای کرد
عبدالله احمدی خوندکاری کردی زنکوی پیام نوری روانسر روژی بیستی ربندان لالاین هزه اطلاعاتی کانوا دست بسر کرو روانه گرتنگی شادی کرماشان کروا. شاوی اماجه تا استا هزه اطلاعاتی کانی رژیم هیچ هو پاساوی کن بو گرتنی عبدالله احمدی نتاشیوا. هاولاتی کی اوائی سلواتاوا لالاین اطلاعاتاوا دست بسر کرا. عارف سلواتی دانشتوی اوائی سلواتاوا روژی چوارشما 23 ربندان للاین هزه اطلاعات یکانو دست بسرو روانه گرتوخانه سنکرا. بپی حوالی ناوندی خبری حزبی دموکراتی کردستان ایران بشکل کلوپلی تایبتی ناوبراو وکو کامپیوترو کتبکانی للاین هزه اطلاعات یکانو دستی بسر دا گیراو. هزه اطلاعات یکان هشتا هوی دست بسر کردنی ناوبراویان رانگیاندوا. شنده که یکتی جنانی دموکراتی کردستانی ایران لا کنفرانسی برو بحث کردنی پیگی جن لا ناوندکانی بریار دا لحولیر بشداری کرد. بپی حوالی ناوندی خبری حزبی دموکراتی کردستانی ایران او کنفرانسا لجر دروشمی برو بحث کردنی پیگی جن لا ناوندکانی بریار دا لا ماوی روژکانی 11 و 12 فوریه 2009 دا پیکاتو جماره کی برچاو لا جنانو نونران رکخراوکانی جنانو حل سورو چالاکانی مافی جنانو یکسانی بشدار بون. ساعت دی پیشنیواروی روژی چوارشما 11 فوریه 2009 ریو رسمی کردنوی کنفرانس لاهولی پیشوای وزارتی روشنبیری حکومتی هرمی کردستان برگوچو. ام چند وطاری خواروا لکنفرانس دا پیشکش کرن. وطاری سروکی پارلمانی کردستان. وطاری لپرسراوی بشی کاروباری کچانو جنانی مکتبی رکخراو دموکراتیککانی یکیتی نشتمانی کردستان. وتاری جگری سروکی هرمی کردستان، وتاری کارگری مکتبی سیاسی یکیتی نشتمانی کردستان و وتاری پارێزگاری هەولێر. دەستپێکی کاری اصلی برنامەکانی کۆنفرانس دوای نیوەڕۆی هەمان ڕۆژ لە هۆڵی سەنتەری ڕۆشنبیری و کۆمەڵایەتی زانکۆی سەلاحەدین بەڕێوەچوو. لەم بەشەی کاری کۆنفرانسەکەدا بابەتی ڕۆڵی ژن لە شەڕ و ئاشتیدا پێشکەش کرا. پاشان بابەتێک لە ژێرناوی ئەزموونی ژن لە بەڕێوەبردندا و بابەتێک لە ژێرناوی سیستمی کۆتا بنەمایەکی یەکلاکەرەوەیە بۆ بەشداری سیاسی ژنان پێشکەشکرا. لە ڕۆژی دووهەمی کاری کۆنفرانسدا ئەم بابەتانە پێشکەشکران: چەمکی هاوڵاتی و پێگەی سیاسی ژن، بەشداری سیاسی ژن، دەروونناسی و ڕۆڵی ژن لە بەشداریکردندا و چەمکی جەندەر لە بواری سیاسیدا. لە درێژەی کاری کۆنفرانسی بەرەو بەهێزکردنی پێگەی ژن لە ناوەندەکانی بڕیاردا دوو وتاری دیکە لەژێر ناوی پێگەی ژن لە ناوەندەکانی بڕیارداندا و پێگەی ژن لە نێو یاسادا پێشکەشکران. شاندی یەکێتی ژنانی دموکراتی کوردستانی ئێرانیش بە شێوەیەکی چالاک لە هەموو کۆڕ و کۆبوونەوەکانی تایبەت بەم کۆنفرانسە دوو ڕۆژەدا بەشدار بوو. جگه اماجه پیدانا او شنده لا ناهید حسینی، هیرو جلدیانی و چنور قدری پیکات بو. رژیم به نیازه کارتی پیناس با کاسبکارانی نوسود ساسب کد. به پی حوالی ناوندی خبری حزبی دموکراتی کردستان ایران بر پرسانی رژیم لنوسود با کاسبکارانی او نوچهیان را گیندوا و نوف توکبی ناسنامه خویان ببن با اوی کارتی هاتوچوی سنوریان پی بدرد. با باوری او کاسبکارانا او کارتا به مبستی خزمت بوان نیا. بلکو رژیم ئامانجی خۆی دەپێکێ و بە دەرکردنی ئەو کارتا لیستی کاسبکارانی لەبەردەستدایە بۆ هەموو جۆرە گوشارهێنان، تۆمەتوەپاڵدان، کنترۆلکردن و لەو ڕێگەوە بە تەمایە کاسبکاران بخاتە ژێر کنترۆڵ و چاوەدێری خۆی و یان بەجالی کاسبیکردنیان پێنەدات. چەندین هاوڵاتی پاوەیی بە هۆی پاکردنەوەی جادەیەکەوە دەست بەسەرکران. ژمارە کی زۆر لە هاوڵاتیانی پاوەیی کە خەریکی پاکردنەوەی جادەی خۆڵی پاوە سەریاس بوون ڕۆژی 24 ڕێبەندان لەلایەن چەکدارانی ڕژیمەوە لە گردنەی شمشێر کەوتنە بەر هێرشی لێدان و گازی فرمێسکڕەژ و لە ئاکامدا چەندین کەسیان لێدەست بەسەرکرا. ناوی چوار کەس لەو گیراوانە کە تا ئێستا زانراوە ئەمانن: سەعید ساڵحی، ساڵح ساڵحی، کەبیر داریانی و یاسر شمشێری. جگه ئاماژە پێدانا ماشینێکی جۆری نیسان پاترۆڵ کە ساڵح ساڵحی خاوەنیەتی لەلایەن هێزەکانی کۆماری ئیسلامیەوە دەستی بەسەردا گیرا. دوێنێ ئێوارە کۆماری ئیسلامی ئێران جارێکی دیکە دەڤەری ناحیەی سیرەکانی لە هەرێمی کوردستان تۆپباران کرد.